دەڕۆین بەرەو هەرمۆتا کە تەنها 3 کیلۆمەتر لە ناوەندی قەزای کۆیە دوورە. ئەو گوندەی کە 1400 ساڵە مەسیحیەکان تێیدا نیشتەجێن. دەپرسین ئاخۆ پەیوەندی نێوان موسڵمانان و مەسیحیەکان چۆنە؟ هەتاکو ئێستاکە سراعەتی مەذهبی لە مەنطقەی کۆیە نییە، برێوە ئیسلامەوە دیانە نییە. هەتا ئەمە دەچووینە شارەکان، مەسەلەن لە بەغدایە، لە بۆ موسڵ، لە بۆ ئەولای ئەو شتە لە بەینەمان نەندەما، کۆیاتی خۆیاتی بوو، نەدەما ئەو مەسیحیە ئەوە، ئەوە ئیسلامە، ئەوە شتە نییە، ڕاستەن کۆیاتی خۆیاتی هەر لەوە هەرمۆتەش کە دەچووینە هەر شارێک، هەر ناو شاریش هەرمۆتەی نەمە نەمان دەگوت ئەوە ئیسلامەوە دیانە. هەتاکو ئێستا هیچ کێشەیەک لە نێوان دیانەتەکانی کوێدا نەبووە، و پێچەوانەوە لە هەموو بۆنە و مناسبەتەکاندا هەموو هاوکاری یەک بووینە، هەموو سەردان یەکتر دەکەن، بەو پەڕی خۆشیەوە جەژنان هەموو جەژنە پیرۆزیل یەک دەکەن، تازی یەک دەبێن، ناخۆشیەک دەبێت، هەموو هاوکاری یەکتر دەکەن، لە هانای یەکترەوە دێن. بە وتەی پیاو مەعقول و پیرە پیاوانی موسڵمانان و مەسیحیەکان، لا دێر زەمانەوە ئەوان بەشدار بوون لە خۆشی و ناخۆشیەکانی یەکتری، و تا ئێستاش پەیوەندێکی بەهێزە نێوان موسڵمان و مەسیحیەکانی ناوچەکە هەیە. کاکە پەیوەندیمان زۆر باشە، و ئەمە دەچینەوە جێژنە پیرۆزانێ لەگەڕ هەمویان دەکەین، فەرقمان نییە لە بەینمان، هیچ ئەو مەشاکلمان نییە لە بەینی ئێمە و ئیسلامی کوێ جێژنان دەچین مناسبەت ئەوان دەچین، ئەمە ئەوە جێژنان ئەیوان دەچین، ناوە خەڵک دەچی، هەموو خەڵک دەچی، وڵاتزار هەیە جێشیان هەیە، ئەوە وەکو کلێسێ بەڵام هەرچی دانیشتیانە لە بە مناسبەتی زۆر جاسوویم. لۆ جێژنانە دەپازدە سەیارە دێنە جێژنانەمان، ئەوە دەبازدە سەیارە دەچین لە جێژنانیان، ئەبوو حارێ ئەمە ڕابا بواردیە. جگە لە مەسڵمانان و مەسیحیەکان، ئێزیدی و جوولەکە و مامەڵەزاییەکانیش لە کۆیە ژیاون، و لە ئێستاشدا کوردی هەر چوارپارچەی کوردستان و عەرەب و مەسیحی و موسڵمان و ئێزیدی و شەبەک تێیدا دەژین، و شارەکە سیمای پێکەوە ژیانی وەرگرتووە. ئاری سابرکێنین کۆیە؟